حەق وایە لەمڕۆیا پیرۆزبایی بکەین لە سەرجەم براکان لەبەرئەوەی کە ئەمڕۆ ڕۆژی جیهانی براکانە لە لای خۆشمان بێگومان ئەزانین تێڕوانینێکی جیاوازمان هەیە لەبارەی براوە زۆر جار ئەڵێن برا پشتە ئەگەر لە خێزانەکە باوک نەمابێت ئەوترێت کە جێی باوک ئەگرێتەوە و ئێمە ئەمانەوێت لەسەر ئەم بابەتە زیاتر گفتوگۆ بکەین، ئەم با بڵێین پێگەیە یان ئەم تێڕوانینە کە لەسەر برا هەیە لە لای خۆمان بەڕاستی تا چەند کار ئەکاتە سەر پەیوەندی نێوان خێزانەکان، ئەندامانی خێزان و وا ئەکات گەرموگوڕی دروست بکات یان هەندێک جار تەنانەت گوشار لانەیە لەسەر ژیانی خودی براکە دروست بکات چون هەندێک جار سەرکۆ برای وامان هەیە چونکە ئەم ناوە لەسەر شانیەتی و ئەم ئەرکەی پێ ئەسپێردرێت کە بۆ نمونە ئەبێ پشت و پەنای خوشکەکانی بێت یان جێگرەوەی باوکی بێ هەر بۆیە زۆر جار ژیانی خۆی ئەکاتە قوربانی لە پێناو ئەوەی کە بتوانێت پشتیوانی برا خوشکەکانی دیکەی بێت. جا ئێمە لەسەر ئەم بابەتە ئەدوێین هەر بۆیە میوانێکی ئازیزمان لەگەڵایە بەڕێز دکتۆر پێشڕەو حەمە عەلی بەڕێزیان ڕاهێنەری پەروەردەیی خێزانن قساکەین لەسەر ڕۆڵی برا و لەسەر کاریگەری ئەوەی کە وابکات خێزان توند و تاڵ بمێنێتەوە. دکتۆر پێشڕەو پێش ئەوەی کە هەر بینە لای بینەرانمان موناقشەیەکی گەرموگوڕمان هەبوو لەسەر ئەوەی کە بۆ نموونە ئەماوت کەسی وا هەیە ئەڵێ بەڕاستی برا پشت و پەنایە کەسی وا هەیە ئەڵێ نا من لەگەڵ خوشکەکەمان نزیکترم ئەو خەم خۆرمە ئا ئەم تێڕوانینانە لەلای خۆمان زۆر هەیە وە بە شێوەیەکی گشتیش ئەبینین لەوانەیە ئێمە زۆر جار ئەگەر کەسێک برای هەبێت پشت ئەستوورترە لەوانەیە زۆر جار تەنانەت لە ژیانی هاوسەرگیریشیا هەر ئەم کەسە وا بکات کە خانەوادەی هاوسەرەکەشی لەگەڵیەوە تەعامولیان جیاوازتر بێت لەگەڵ کەسێک کە برای نیە ئەم پێگە ئەم تێڕوانینە بۆ برا پێم خۆشە بەڕێزت زیاتر باسی بکەی بۆمان لە چیەوە هاتووە تا چەند کار ئەکاتە سەر ژیانی خودی براکە. دکتۆر گیان بەخێر بێی بەیانی باش زۆر بەخێر بێی فەرموو. بەناوی خوای گەورە میهرەبان سپاس بۆ جەنابتان سپاس بۆ ئەم زۆر دەرفەتە بەخێر بێیت. بەخێر بێی. پیرۆزبایی لە هەموو براکانمان ئەکەین هەر هەر یەکەمان لێرەوە پیرۆزباییەکی زۆر گەرم لە براکانمان ئەکەین کە لە ناو بەهاکانی کۆمەڵگەی کوردییا وایە برا پشتە، برا هێزی ئەژنۆیە هەتا دوایی و هکذا الی آخره. لەوە چێ بە وتەیەکی جوانی ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بەمە دەست پێ بکەم خوای لێ ڕازی بێ ئەفەرموێ لێیان پرسی هاوڕێ باشە یا برا باشترە کامیان باشترە؟ چی زۆر خۆشە براکەم هاوڕێم بێ وە زۆر شیرینە هاوڕێکەم برام بێ. بەڵێ. وایە. کەواتە ئێمە لەم پەیوەندیەوە دەست پێ بکەین چونکە پەیوەندی خوشک و برا پەیوەندی برایەتی و پەیوەندی خێزان پەیوەندیەکی دامەزرێنەرە پەیوەندی ژن و مێرد یەکەم جار پەیوەندیەکی دامەزرێنەر نیە لە یەکەم جارا چونکە ئەو پەیوەندیانەی کە پەیوەندی خوێنە پێی دەوترێت پەیوەندی دامەزراوە و دامەزرێنەر. کاتێک ئەم دوو هاوسەرە زەواج ئەکەن ئەنجا خولقێنەری پەیوەندیەکی دامەزرێنەرن کە کاتێک کە مناڵێک یەتە بوونەوە. تەبعەن ئەمەش ئەکرێ بە ئەم پەیوەندیە ئەبێ لەسەر سێ کەناڵ لەسەر سێ بوعد مامەڵەی لەگەڵا بکەین بۆ ئەوەی پەیوەندیەکی تەندروست و ئاسوودە بێ. یەکەم، دایکان و باوکان ئەگەر بیانەوێ بۆ ئەوەی کە من بمەوێ دوایی پەیوەندی براکەم ببێتە پشتیوانم کە ئەم دەستەواژانە بەکارئێنین ئەبێ پەیوەندیەکی جێگیر بێ دایک و باوک لەگەڵ منداڵەکانیا منداڵ بە دایکیەوە برا بە دایکیەوە برا بە خوشکیەوە برا بە باوکیەوە خوشک بە باوکیەوە کچ بە باوکیەوە هکذا الی آخره ئەم پەیوەندیانە بێ پەیوەندیەکی جێگیر بێ جێگیر واتە دوو مەرجی هەیە ئەبێ دوور بێ لە هەڕەشە دوور بێ لە مەترسی ئەمە خاڵی یەکەمێتی بۆ پەیوەندیە دووەم ئەبێ ئەم پەیوەندیە ئاڵوگۆڕکراو بێ نەک ئەوە بێ بەرپرسیارەتی تەنیا لە ئەستۆی یەکیانا بێ و ئەوی تریان بەرپرسیارەتی لە ئەستۆا نەبێ ئەو کاتە پەیوەندی چونکە ئێمە لە پەروەردە قسەیەکی ئەڵێین لە دوای سێ ساڵەوە ئیش لەسەر ئەوە بکەین چۆن منداڵەکانمان بەرپرسیارەتی بین بە ئەستۆی کە بوو بە چوار ساڵ یەک بەرپرسیارێتی ئەخەمە ئەستۆی، بوو بە پێنج ئەیکەم بە دووان، بوو بە شەش ئەیکەم بە سێ بەرپرسیارێتی. ئەم بەرپرسیارێتیانە کەواتە هەندێک بەرپرسیارێتیەکان لەسەر شانی باوک لا ئەچێ ئەچێتە سەر شانی مناڵ و لەسەر شانی براکە لا ئەچێ ئەچێتە سەر خوشک و هەندێک هەیە لەسەر شانی خوشکەکەی لا ئەچێت ئەچێتە سەر شانی براکەی. کەواتە ئەم پەیوەندییە ئەبێ ئەم ئاڵوگۆڕکراو بێ. سێهەم ئەبێ کۆمەڵێک بەها هەبێ بەڕێوەیان بەرێ لەم پەیوەندییە. ئێمە لە پەیوەندی جاری وا هەیە گەر کۆمەڵێک پەخشان بخوێنینەوە و شیعر بخوێنینەوە لە بارەی دایکەوە هەستەکەی باسی میهرەبانییە، سۆزە، ئەها هەموو ئەم بەهایانەی تیایە. لە باوک پشتیوانییە، پاراستنە، قەڵغانە بۆی، ئەمانەی تیایە. وە لە برا ئەڵێی پشتیوانە، پشتە، هێزی ئەژنۆیە. ئەگەر بەم بەهایانە پەیوەندی خێزانی بڕوا بەڕێوە، پەیوەندییەکی تەندروست و جێگیر ئەبێ. وە بیرمان نەچێ ئێمە وا نەکەین جاری وا هەیە لە خانەوادەکان. تا کوڕە بەتایبەتتر ئەم کێشەیە لە کوڕە گەورەکانا جاری وایە دروست ئەبێ کوڕە گەورەکان ئەکەنە یعنی بێتە جەنگاوەرێک کوڕە گەورەکان ئەبێتە مزحی ئەبێتە کەسێک قوربانیەک ئەبێ بۆ هەموو شتێک ئەگێڕنەوە بۆ برا گەورەکە کوڕە گەورە ئەبێ وابێ کوڕە گەورە ئەبێ وابێ کاتێک ئەزانێ خۆی ون بووە لە ژیانی خۆیا ئەکرێ کاتێک کە باوک وەفات ئەکا کوڕە گەورە وەکو وێنای باوکێک پێ بدرێ بە مەرجێک هاوسەنگی خۆی تێک نەیا بۆ ژیانی خێزانی دوای ئەوی خۆی. بەڵێ. چونکە کاتێک کە من لەم قسەیەوە ئەمە دروست ئەبێ کاتێک کە من ئەرکی دایک و باوکم هەیە بەسەر شانما ئەم ئەرک و ڕۆڵەی دایک و باوکی من دابەش ئەبێ بەسەر ئەندامانی خێزانەکەما چەند کەسین لە خێزانەکە ئەوەندەی بەر منەکەوێ ئەوەندە بەر خوشکەکەم ئەکەوێ ئەوەندە بەر براکەی ترم ئەکەوێ ئەگەر یەک دانە هەسێ حەقی ئەوانی تر بخوا گرفتێک هاوسەنگی تێکەچێک هاوسەنگی تێکچوو تۆ تووشی حاڵەتێک دروست ئەبێ یعنی جاری وایە تەندروست نابێ پەیوەندی خوشک و براکەش بێکەوە لەبەرەوە جاری وایە کۆمەڵگەی ئێمە ئەم پەیوەندیە وا لێکین و ئێمە بە لە بوعدێکی جوانتر بۆ ئەم پەیوەندی برایە بڕوانین کە ئەویش ئەکرێ یەعنی ڕێسایەکە، معیارێکە، مەبدەئێکە، مەبدەئێکی ئاسمانییە. وامان لێکا ئێمە باس لەوە کا کە ئەڵێین برا، خوشک و برا واتە ئاوێتە بوونی ڕۆحی یەکتر، واتە هەستکردن بە ئازاری یەکتر، واتە ئەو کاتەی کە براکەم تایەکی بێ وەکوو جەستەیەک وام، تایەکیم بێت، ئازارێک لە شوێنێک مابێ، تەواوی جەستەم ئازارییە. براکەم لە ناڕەحەتییا بێ، کەواتە من لە ناڕەحەتیام. خوشکەکەم لە ناڕەحەتی و ئازارا بێ، کەواتە من لە ناڕەحەتی و ئازارام. ئە ئەم پەیوەندییە زۆر موهیمە، وام لێ کا ئەم مەبدەئەی چیم بۆ خۆم پێ خۆش بێ، ئەوەشم بۆ خوشکەکەم پێ خۆش بێ. کەواتە ئەم پەیوەندییە کێ دروستی ئەکات؟ لە سەرەتای تەمەنمانەوە کە ئێمە مناڵین چۆن فێر بکرێین کە من براکەم براکەمم خۆش بوێت؟ خوشکەکەم خوشکەکەم نەوەک زۆر کات پێچەوانەکەی هەیە هەست دەکەین نا هاوسەنگیەک ڕێکەخەین لە مناڵی و ڕقمان لە یەکترە بێت کە گەورەش ئەبین بە یادگاری باسیەکەین ئەڵێین لە مناڵیەوە غەدرەو لە من کرد زۆر جار ئەم نمونانە هاتۆتە بەردەمان کەواتە دکتۆر چەند گرنگە ئێمە وەکو دایک و باوک وەکو گەورەکانی منا چۆن ئاگامان لە پەروەردەیەتی ئاگاشمان لەم هەست و سۆزە بێ کە بە یەکتر بۆ یەکتری ئەبەخشنەوە ئەوە چەند گرنگە. دایک و باوک زۆر موهیمە کاک سەرکۆ. بەڵێ. چونکە دایک و باوکە ئەتوانێ وای لێ بکا ژینگەیەکی پڕ لە خۆشەویستی بۆ ئەو ماڵە دروست کا و هەر ئەوە هەڵیشی ئەوەشێنێ. ئێمە لە کەلتوری ئێمە شتێک هەیە کە هەڵەیەکی پەروەردەیی دایبابانە. جاری وایە هەم بە هەمیشەیی مناڵە بچووکەکان ئەوەندە تەعاتوفێکی زیاترین بە مناڵ بچووک، ئەونە مراعاتێکی زیاد لە پێویست ئەین بە مناڵە بچووک، گەورەکە ئەچەوسێنینەوە ئەڵێین لەبەرئەوەی تۆ گەورەی شعورت زیاتر پێ ئەشکێ، ئێمە یەین مناڵە بچوکەکە فەزڵی مناڵە بچوکەکە وا لێ ئەکەین لەبەر چاویا ئەو گەورە ئەکەین گەورەکە بچوک ئەکەینەوە ئێمە ناهاوسەنگی دروست ئەبێ خۆشەویستی لە بەینی ئەم دوانە دروست نابێ یەکەم هەڵە لەمەوە دەست پێکا جاری وایە ئێمە هەر کە مناڵی وردە ئاخر ئەو مناڵە لە کوڕە گەورەکەمان لە کچە گەورەکەمان لە برا گەورە یانی دایک و باوک لە کوڕە گەورە و کچە گەورە تووڕابێ لەبەر ئەو مناڵە دایم ئەم حاڵەتەی یا جاری وا هەیە شتێکی هاتێ مناڵەکە داوای هەر شتێکەکە یەکسەر بۆی جێبەجێ ئەکات بۆ ئەمە بێ ئاوا سەیری کا هەندێک جار لە خانەوادەکانە لە هەندێک کەیس ئاڵێ دائیمە بیرم لەوە کردو کام شتەی باش بوو ئەچوو یا بە برا بچووکەکەم دە ئێستا کە گەورە بێ عەتفی نییە بۆ براکەی ئەو سۆز و مێرەبانی نییە لە بینیانە بۆ لەبەرەوەی ئەم فروقە جیاواز بووە چون ئێمە ئێمە شتێک هەیە ئەڵێین پەروەردە بە خۆشەویستی و ئەم خۆشەویستیەش ئەبێ من جیاوازی لە دربڕینی خۆشەویستی بکەم لە منداڵێکم بۆ منداڵێکی کەم چونکە فروقی فەردیە لەوە جیاوازی تاکەکانە هەندێک لە مناڵەکەم هەر ئەونە بڵێم بەیانی بڵێم فڵانە کەس گیان بەیانی و باش تێر بێ هەندێکی نەخێر باوەشی پیا بکەم بە قوربان و بە ساقەشی بم ئێشتا حاجەی بێ بەس ئەمەوە ناگەێنێ لە پێداویستیەکانە جیاوازی کە لە بینانە خاڵێکی تریان ئەوەیە زۆر کات لە ناو خێزانەکانە کە کەلتورێکی ناتەندروستە مقارەنەکردنی یەکتری مناڵەکان بە یەکتری یا مناڵەکان بە دەرەوە ڕێک ئەم مناڵە وا لێ کەم ڕقی لە خوشکەکەی بێتەوە ڕقی لە براکەی ببێتەوە دائیمە طبعا مقارەنەکردن ئێمە لای ئێمە شتێک هەیە کە هێڵی سوورە بەراوردکردنی خودی خۆم بە دایک و باوکانی تر چونکە من مناڵەکەم فەرامۆشەکەم و بم پاشکۆی پەروەردە بۆ دایک و باوکێکی تر دووهەم بەراوردکردنی مناڵەکەم بچووکەکە بە گەورەکە گەورەکە بە بچووکەکە یا منداڵەکانم بە منداڵی تر ئەم بەراوردکردنە جاری وایە بە تایبەتتر لە ناو خێزانە لە جیاتی ئەوەی خۆشەویستی لە ناویانە دروست بێ ڕق ئەستوری دروست ئەبێ یعنی چێژ لە برایەتی نابینن خاڵێکی تر لەمانە. ئەوەیە زۆر کات دایک و باوکەکان بە بیانووی ئەوەی کە گوێ لە بچووکەکان ئەگرێ یا وا لە مناڵی بچووکەکە جۆرێک هەندێک جار متابعەی گەورەکە بکا تەجەسوس کا بەسەریەوە ها جاسوسی کردن بەستی ئەم برا گەورە و برا بچووکە بە ناڕاستەوخۆ ئەم باوکە و دایکە وایان لێکا ڕقیان لێکترە بێتەوە لە جیاتی خۆشەویستی لە نێوانیان دروست کا. کەواتە ئێمە کۆمەڵێ بەهای ترمان هەیە پێویستمان بەوەیە ئێمە چۆن خۆشەویستی لە نێوانیاندا دروست کەین. باشە جا دکتۆر پێشڕەو ئەو برا و خوشکانەی کە بەیەکەوە زۆر نزیکن گەرم و گوڕیەکی زۆر لە نێوانیانا هەیە زۆر جار ئەیبینین کچەکان چۆن تێکەڵ ئەکرێت بە دنیای با بڵێین کوڕانە و هەندێک جار لەگەڵ براکەیا ئەچێ بۆ کۆمەڵێک لە یاریەکان تەنانەت بوێریەکی تیا دروست ئەبێ کە هەنێک جار بوێریەکە و چاونەترسیەکە جەستەییشە ئەم پەیوەندیە نزیک و گەرم و گوڕە چ کاریگەریەکی تر لەسەر خوشکەکە بەجێیەهێڵێت؟ یەکێک لە کاریگەریەکان کە بەجێیەڵێ هێزی متمانە بوونە بە خۆ بۆ ئەم کچە کە لەگەڵ براکەیا مامەڵەیەکی تەندروستی هەبێ چونکە ئەوە ئێمەی کوردەواری ئەڵێ ئەڵێ ئەو کچەی ئەجا قسەیەک هەیە لە پەندی کوردی ئەڵێ خوشک دایمە چاوی لە دەستی برایە چاوەڕێی برایە یعنی گەرم پەیوەندیان بەهێز بێ چاوەڕێی ئەوەی براکەی سەردانی کا چاوەڕێی ئەوەی براکەی تەلەفۆنی بۆ بکا ئەم پەیوەندیە پتەو بێ هەست بە بوونی خۆی ئەکا هەست بە متمانە بوون بە خۆی ئەکا هەست ئەکا کەسێکە سەنەدێکی هەیە پشتێکی هەیە یعنی بۆ هەموو شتێکی چۆک دانایە لە بەرامبەر بەسیترین کێشە و گیر و گرفتا و ئەم پەیوەندیەش ئەبێ لەسەر ئەساسی خۆشەویستی دروست کرابێ. ئەم پەیوەندیە لە ئەساسەوە دایک و باوکەکە لەسەر ئەساسی خۆشەویستی بۆ ئەم خوشک و برایی دروست کردبێ، بۆ ئەو دوو برایی دروست کردبێ. ئەگەر تێبینی فەرمووی ئێمە ئەڵێین خۆشەویستی چوار پایەی هەیە. ئەم دایک و باوکە ئەبێ چۆن مامەڵە بکەین لەگەڵ ئەم چوار پایە تاوەکو ئەم خۆشەویستیە ببەخشین لە بەینی ئەم دوو مناڵە. پایەکان چییە؟ پایەکان، یەکێک لە پایەکان بریتیە لە ڕێز. چونکە ئێمە ئەڵێین گریمانەی خۆشەویستی پەروەردە بە خۆشەویستیمان نیە تەبعەن پەروەردە بە خۆشەویستی جیاوازە لەگەڵ پەروەردە بە نازە خەریک ئێمە هەندێک جار ئەمە تێکەڵەکەین پەروەردە بە خۆشەویستی بریتییە لەوەی کە لە سەدا 25 ڕێزە لە سەدا 25 دڵنیاییە لە ماڵە لە سا 25 ئازادیە لە سا 25 پێکاتی تری خۆشەویستی بریتیە لە قودرەت ئەم چوارەیە لە ڕێزگرتنە ئەمیش مەبدەئێکی ئاسمانیە بەبێ جیاوازی خوا ڕێزی لێناوە لە هەموو مرۆڤەکان یانی حاڵەتێک ولقد کرمنا بنی آدم هەموو مرۆڤەکان بەبێ جیاوازی ڕێز لێگیراون بەبێ جیاوازی ڕەگەز و ڕەنگ و پێست و هەتا دوایی ئەم ڕێزگرتنە ئەبێ لە خانەواددا و بریتی یەک خاڵیان باسکەین لەمە بریتیە لەوەی کە قبوڵکردنی مناڵەکەم وەکو ئەوەی هەیە قبوڵکردنی کچەکەم وەکو ئەوەی هەیە قبوڵکردنی کوڕەکەم وەکو خودی خۆی کە هەیە جوانە یا ناشرینە قبوڵی کەم موحتەرەمە یا موحتەرەم نیە قبوڵی کەم مەسەلەن بەڕەحمە بەڕەحم نیە قبوڵی کەم زیرەکە زیرەک نیە قبوڵی کەم وەکو خودی خۆی قبوڵم بێ ئەم قبوڵ کردنەش ئەوە نیە من بڵێم قبوڵمە ئیتر ئەوە من مناڵەکەی خۆمم قبوڵە بەو شێوەیە نە گرنگ ئەوەیە بڕم لە مناڵەکە بپرسە ئایا فعلەن باوکم منی قبوڵە وەکو ئەوی کە هەم بۆی دڵنیا بێ بۆ خۆ ئەمە مەوزوعەکەیە لای من حساب نیە چونکە لای من پێم وایە ئەڵێم خۆشەویستیم ئێمە مسەڵحێکیشمان هەیە ئەڵێن خۆشەویستیم بە یەکسانی یاوە بە هەموو مناڵەکان کە ئەمەش هەڵەیە ئەبێ دادپەروەرانە مامەڵەکەم هەندێک یەکسانی ئەوەیە ئەو بە ئەندازێ هەمویان بە یەک ئەندازەیە ئێمە هەندێک جار هەندێکیان هەیە پێویستە ئەندازەکەی زیاتر بێ جا لەبەرەوە لەمە ئەبێ لە مناڵەکە بپرسم بزانم ئایا فعلەن ئەو ئیحساسە لەلای ئەو دروست بووە وا هەستەکات دایک و باوکەکە قبوڵیانە وەکو خۆی دووەمینیان ئەمەیە کە دڵنیایی بەمێ یعنی لە سا ئەگەر من ئەمەم جێبەجێ کرد لە سابی سوێنجی خۆشەویستیم پێکاتی خۆشەویستیم جێبەجێ کردو لە ماڵە ئەگەر مناڵەکەم ئیحساسی بەوە کرد قبوڵم نییە وەکو ئەوەی هەیە من لە سابی سوێنجی خۆشەویستیم لە ناو خانەوادە نوقسانە دووەم دڵنیاییە دڵنیایی بریتییە لەوەی بە هەمیشەی ئەمان بم بە مناڵەکانم ئەزانی هەندێک جار لە خێزانەکانا هەر ئەمان نییە دڵنیای نییە لە لای دایک و باوکەکە دایکەکە ئەڵێ ڕۆژم بە ساڵم بە ڕۆژ چوو بێ ئیلا من بەجێت هێڵم ماڵەکەت بۆ چۆڵەکەم ئەم دەستەواژانە من ماڵەکەت بۆ چۆڵەکەم یەکسەر ئەم مناڵە هەستی ئەمان لە لای نامێنێ دڵنیایی لە لای نامێنێ ئەم خوشک و برای دڵنیایی لە لای خۆیان دروست نابێت یا باوکەکە هەندێک جار وتێتی ئیلا ئەبێ یا ژنێکی ترە تەر بەسەرا بێنم یا وەخود من ڕۆژێک بۆ ڕۆژێکیش مابێ جیا بمەوە لێت ئیتر ئەم ماڵە لە کوێ هەست بە ئەمانەکا یا خود ئەو بە شەرتگرتن و مەرجدارکردنی پەیوەندی من لەگەڵ مناڵەکەما لەگەڵ کوڕەکەما لەگەڵ کچەکەما هەست بە ئەمان ناکا ئەگەر ئەو خواردنە نەخۆی دایک نابم ئەوە نەکەی باوک نابم دەرەجەی ئەوە نەیەنی باوک نابم. یا هەندێک لە باوکان جاری وایە خۆی ئەگەر skill ێکی هەیە، مەهارەتێکی هەیە یا بڕوانامەیەکی هەیە چاوەڕێیە لە مناڵەکەی ئیلا تۆ ئەگەر ئەو بڕوا ئەو بەشە تەواو نەکەی من باوکی تۆ نابم ئیلا ئەبێ تۆ ئەو بەشە تەواو بکەی باشە. بۆی درێژەپێدەری خواستەکانی من بی ئەمانە بکوژی ئەم پەیوەندی کەواتە من ئەگەر ئەمەشم کرد دڵنیاییم لەلای ئەو مناڵەم کوشتووە کە ئەم یەکی کەم لە پێکهاتەکانی لەناو بردووە تەبعەن ئەمە زۆر خەتەرە مەرج خۆشەویستی بە مەرج خەتەرناکترین شتە بۆ پەیوەندی کوڕ بە کوڕەوە، خوشک بە خوشکیەوە، برا بە برایەوە و پەیوەندی مناڵەکان بە دایک و باوکیشەوە. قسەیەک هەیە تا شەش ساڵی من مەرج بەسەر مناڵەکانما ئەسەپێنم، لە حەوتا ئاڵوگۆڕە بێ ئەو مەرج بەسەر منا ئەسەپێنێ، ئەگەر ئەوم بۆ نەکەی وا ناکەم، ئەگەر ئەوەم بۆ نەکڕی من دەرناچم، من مسعی ناکەم. یا هەندێک جار دایک و باوکیش بەم شێوەی کە هەر لە دەرچوونەکە زێنم بۆی ئەگەر دەرچی ئایپادێکت بۆ کڕم ئەگەر دەرچی ئایفۆنێکت بۆ کڕم کەواتە ئەمانە هەمووی پەیوەندی لە بەینی ئەم دایک و باوک و منداڵە پەیوەندیکی مەرجدارە بێ لە مەنزومەی عەقڵی ئەم مناڵە لە زیهنیا لە مێشکیا پرۆگرامە بێ پرۆسێسە بێ لەسەر ئەوەی کە هەموو شتێک ئیلا مەرجدارە بێ پەیوەندیەکەی لەگەڵ خوشکەکەیا مەرجدارە بێ پەیوەندیەکەی لەگەڵ براکەیا مەرجدارە بێ پەیوەندیەکەی لەگەڵ هاوڕێکەی لە دەرەوە مەرجدارە بێ پەیوەندیەکەی لەگەڵ مامۆستاکەیا مەرجدارە بێ لەوەش خەتەرناکتر سبەینێ پەیوەندیەکەی لەگەڵ ژیانی هاوسەری پێکهێنێ لەگەڵ خێزانەکەیا مەرجدارە بێ پەیوەندی لەگەڵ مێردەکەیا مەرجدارە بێ لەگەڵ ژنەکەیا مەرجدارە بێ. باشە لەگەڵ ئەو چوار خاڵە جەوهەریەی کە باست کرد خێزانێکی تەندروست پێکهێنێت بەڵام زۆر کات دکتۆر لەم نێوەندەیا لەوانەیە ئەم چوار خاڵە جێبەجێکرێ بەڵام ماسکی تیا بەکاریەت ڕوویەکی تری تیا بەکاریەت بە شێوازێ مامەڵە ئەکرێ لەوانەیە ئێمە دوو برا بین لەگەڵ منا بە شێوازێ مامەڵە ئەکا و خۆشەویستیە مایەتێ بەس ئەوە نیە کە یا بە براکەی کەم یانی لە ژێرەوە شتێک هەیە کە زۆر جار کەوتوینەتە سەر ئەوەی کە دیاردەشمان هەبوو لە ناو کۆمەڵگاکەمانا کە گەورەکان کۆچی دوایان کردوە جا زانیومانە کێشەکان چۆن دەست پێکات. چۆن لایەنی مادی زاڵ بووە بەسەر هەموو ئەو سۆز و خۆشەویستیەی کە تۆ باسیەکەی هیچ بەینێک نامێنێ کەواتە ئێمە چۆن بتوانین وەکو دایک و باوک وەکو گەورەکان وەکو ئەو کەسانەی هەست بە بەرپرسیارێتیەکەین لەم ڕێز و خۆشەویستیەی کە بەڕێزت باسیەکەی لەم چوار خاڵەیا ڕووی کە بەکار نەیەنین ماسک بەکار نەیەنین چونکە ئێمە لە گۆشت و خوێنێکین با بتوانین ئەو هەستە بە یەکتر ببەخشین. یەکێک لە تایبەتمەندییەکانی ئەوەیە ئێمە وا ئیحساس ناکەین مناڵەکانمان زۆر دەرک پێ بکەن، بەڵام ئەوەندە بزانین مناڵەکانمان لە ئێمە زیرەکترن. قسەیەکی زانستی هەیە ئەو کاتەی کە مناڵەکان باوک چەندێک زیرەک بێت، دایک چەندێک زیرەک بێت، مناڵ لە هەردووکیان زیرەکترە. ئێمە وا تەسەورەکەین مناڵەکە هەست پێ ناکات، نەخێر تۆ من کە کاتێک شتێکی وا هەبێ ئیحساسم کردووە کە مناڵەکەم ئەم هەستەی بە بێ ئەوەی خۆم بزانم مناڵەکە خۆی لە ناخی خۆی ئەم هەستەی دروست بووە بۆیە زۆرکەی زۆربەی جار لەوە چێ یەت بە دایک و باوکەکە ئەڵێ ئەڵێ تۆ فەرقەکەی لە بەینمانە دایکەکە ئەڵێ نا باوەڕکە من فەرق ناکەم نە فەرقکردنەکە لەوایە جاری وا هەیە ئەکرێت دوو بەشیان بێ بەشێکیان ئەوەیە تونی خۆشەویستی ئەم پڕ هێشتا پڕ نەبووبێتەوە بەڵێ. براکەی پڕ بۆتەوە بەس ئەم پڕ نەبۆتەوە. بەڵام ڕاستیەکەش ئەڵێ. ها ڕاستیەکەشی پێ ئەڵێ. ڕاستیەکەش ئەڵێ. بەس لەوەیە ئەم ڕاستی پێ یەعنی هونەرێکی زۆر جوانە دایکان و باوکان بزانن حاجە و پێداویستی خۆشەویستی مناڵەکانیان چەندە لە یەکێکەوە بۆ یەکیکە فەرقەکە پەروەردەی مناڵێک من چوار مناڵم هەبێ هەر چوار مناڵ ئەگەر چوار مناڵم هەبێ هەر یەکەیان پەروەردەی جیاوازە ئەگەر بە یەک ئاراستە پەروەردەیان کەم سەقەتیان ئەکەم چونکە هەر مناڵێکم لە پەروەردەی مناڵێکم و بۆ مناڵێکم جیاوازە لەبەرەوە زۆر مهمە دایکان و باوکان ئەم ئیحساسەیان لا دروست بێ بزانێ ڕێژە و پێداویستی خۆشەویستی مناڵەکەی ئەمیانم چەندە تا ئەویانم چەندە و ئیتر ئەوی تر کە هەیە ماسک نەبێت چونکە ماسک یەکسەر ئەزانین شەپۆلێک ئەینێرین و مناڵەکە لە پێش خۆم هەستی پێکردووە. ڕاستە. باشە دکتۆر پێشڕەو ئێستا ئێمە باسی جوانیەکانی نێوان برا و خوشکمان کرد یان هەندێک جاریش براکان بەڵام هەندێک جاریش بە دیوێکی پێچەوانەوەیە بەداخەوە بۆ نمونە زۆر جار خوشکەکان بە براکانیان ئەترسێنن با براکەت بێتەوە با بزانێ وات کردووە یان زۆر جار خوشکەکان لە براکانیان ئەترسن ئەو هاوڕێیەتیە لە نێوانیانا نییە تەنانەت نە ئەتوانن نهێنیان پێ بڵێن بەڵکو تەنانەت هەندێک جار بە کەسێکی دوور لە خانەوادەی خۆیانیان ئەزانن ئەوەندە لەوانەیە هەست بە نائەمنی لەلای ئەو ئەکا لەلای کەسێکی بێگانە بەو بەو ڕادەیە ناترسێ ئا ئەم پەیوەندی ساردی نێوان برا و خوشکە یان ئەم پەیوەندی نائەمن بوونە کە خوشکێک لەبارەی براکەیە هەیەتی با لەسەر ئەمەش قسە بکەین ئەمە چ کاریگەریەک لەسەر خوشکەکە بەجێ هێڵێت لەسەر خێزانەکە تەنانەت. لەوە چێ لە سێ پەیوەندیەکەی یەکەم جارە ئاماژەیەکم بۆ کرد ئێمە ئەمانەوێ پەیوەندی دامەزراوە بێ پەیوەندیەکی جێگیر بێ جێگیر واتە هەڕەشەی تیا نەبێ. چونکە خوای عز وجل یەعنی زیاد لە سەد بۆ 150 ملیار خانەی بەخشیوە بە هەموو مرۆڤەکان بەبێ جیاوازی یەک بەشەیە بەس بەشی هەڕەشەیە ئەو کاتی کە تۆ هەڕەشە ئەکەی یەکسەر بەشەکەی مێشکی عازا بۆ مرۆڤ ئەنێرێ هەڕەشەیەکی تری حازرە جاری وایە هەڕەشەکەی زۆر قورسترە بێ لەوەی ئەو کە کردوێتی یعنی ئەمە بۆیە ئێمە لە پەروەردە حتا ئەڵێین یەکێک لەوان ئەڵێن کۆمەڵێک شتمان هەیە کە ئەو شتانی بە تا دەست پێکە ئەبێ قەتعی کەین تهدیدە تەخویفە مەسەلەن تەجریحە ئەمانە لە پەروەردە شتمان هەیە تەعیبە وهکذا الی آخره لە یەکێک لەوانە کە تهدیدە تهدید نابێت لە قاموسی پەروەردەیی خێزانە هەبێ بە هەم بە هیچ شێوەیەک چونکە لە جیاتی ئەوەی وابێ هەستی ئەمان لە ناو ماڵەکان هەیە لە جیاتی ئەوەی وا لەوە کا پەیوەندییەکی توند و تۆڵ لە بەینی خوشک و براکا دروست کا، پەیوەندییەکی ڕق ئامێز دروست کا لە بەینی خوشک و براکا. ئەو کاتەی کە براکەی لێ نەبێ وا هەست ئەکا ئیتر دنیا ئاسوودەیی ئەوە، یەعنی هەست بە ئارامی ئەکا ئەو کاتەی کە لێی نەبێ، کە بە پێچەوانەوەیە. ئەو کاتەی کە خانەوادە هەمووی پێکەوە بن، ئەو کاتەی کە براکەی پشتیوانی خوشکەکە بێ، هەست بە ئارامی ئەکا. ئەمە کاریگەری لەسەر ئەوە دروست ئەکا زۆرێک لە خانمان جاری وایە بیر لەوە کاتەوە هەر چۆنێکی کردبێ لەو ماڵە هەڵبێت. ڕەنگە دواجار بڕیارێکی ناتەندروست با بۆ پەیوەندی خێزانی بەس مجرد چونکە بۆ شوێنەکەی داناوە دائیمە قسەیەک هەیە لە کوردەواری ئەڵێ وەکو گیسکەکەی هاسی خاسیان لێ کردووە نایەڵێ قەڵەو بێت یەکسەر ئینەکەی پێ پیشانەیەتەوە چەقۆکەی پێ پیشانەیەتەوە کە عەلەسە سەرە بڕێ ئیتر لە ڕوو لاوازە بێتەوە یعنی نایەڵێ ئەم کچەی وزەیەک بێتەوە بە بەریا دایمە بە براکەی ئەیترسێنێ بە باوکی ئەیترسێنێ با باوکو بێتەوە واو لێکا ئەو کوژێ چیو لێکا براکەت بزانێ ئە ئەمەت کردوە ئیتر لە جیاتی ئەوەی گوێ بۆ یەکتر بگرن چونکە مەسفوفەیەکی کەمان هەیە لە بەینی خوشک و برا کە بریتیە لە حوبە ئیحترامە لەگەڵ تەقدیر کردنی یەکترا کە ئەمانە پێکهاتەی خێزان مەنزومەی خێزان چونکە ئێمە ئەڵێین دەزگا ئەم دەزگایەمان بۆ دروست ئەکات و فەراهەم ئەیەنێ لە جیاتی ئەمە بکەین ئێمە ئەمە هەڵەوەشێنین خۆمان بە دەستی خۆمان یەکە یەکە ئەڵەسین بناغەکانی پەیوەندی خێزانیمان ئەم دەزگا خێزانەی کە هەمانە ئەیشکێنین ئێ من ئەبێ لە جیاتی ئەوەی ئەمە بکەم بۆ ئەوەی پەیوەندیەکی توند و تۆڵی براکە دروست کەم بەوە خۆم پەیوەندیم لەگەڵ براکەما بەهێز بێ پەیوەندیم لەگەڵ خوشکەکەما بەهێز بێ پشتگیریەک دروست کەم بۆ ئەم فەوزایی فەزایی کە نەک فەوزا عەفوەن فەزایی کە ئەم پەیوەندی ئەمان تەندروست بێ دایمە ئەمەوێ زەمینەسازیەک کەم کچەکەم حەزەکات لەگەڵ چ خانەوادەیەک لەگەڵ پورزایەکی هەیە خوشکێکی ها خوشکەزایەکم هەیە پورزایەکی خۆی هەیە سەردان دەعوەتیانەکەم سەردان و ئینەکەم شتێک ئەسازێنم بۆی پەیوەندیمان توند و تۆڵ بێ تا ئەم پەیوەندیانەمان توند و تۆڵ بێ پەیوەندیەکە ناو خێزانیش توند و تۆڵە بێ ئەبێ ئیش لەسەر ئەوە کەم چۆن پەیوەندی خۆم بە دەرەوە بە ئەو میحوەرانەی کە پێویستە بۆ پەیوەندی ئەوان بەهێزی کەم تاوەکو ئەوانیش پەیوەندیەکەیان بەهێز بێ تاوەکو متمانە بوون بە خۆشی لەناو خێزاندا دروست ببێت. بە هیوای سپاس بۆ تۆ دکتۆر بە هیوای ئەوەی کە بتوانین پەیوەندیەکان زیاتر چڕ بکرێتەوە بەڵام بە خۆشەویستیەوە بەوەی کە لێبوردەش هەبێ و لێبوردەکەش واکات کە هەمیشە ئەگەر ئەو هەڵچونێکی هەبێ تۆ لێبوردەبی جارێک دووجاری تریش ئەکەوێتە سەر ئەو ڕێچکەی کە تۆ برامی بۆیە برا زۆر زۆر گرنگە و پشت و پەنایە هەم بۆ خوشک و هەم بۆ یەکتریش. سپاس بۆ ئامادەبوونت بە هیوای ئەوەی کە بتوانین ئەم بابەتە زۆر بە گرنگیەوە سەیری بکەین. زۆر زۆر بەخێر بێی. زۆر زۆر سپاس.